من پێم خۆشە بە دووسێ پرسیاریکە یەکێ لەو پرسیارانە باسێکی میکس بکەین کاکۆلیت بۆ نمونە چەند گۆرانیەک بەیەکەوە بەسرێتەوە زۆرجار ڕاستە گۆرانی بێژەکەت لەگەڵان نیە بەڵام بە میوزیک ئەمانە میکسەکرێت ئەمە تا چەند گرنگە زۆر بە هۆشیاریانەوە کار لەسەر ئەم بابەتە بکەین چکە زۆرجار دوور و نزیکە بینی چەند گۆرانیەک و چەند میوزیکە تێکەڵەکرێت لە ڕاستەدایەتی خۆی لاچێت حڵمەتە کاکسەر کۆ چەند ئەم خاڵی کە باسەکرد چەند لقێکی لێ ئەبێتەوە من بە گشتێکی باس دەست خۆش بێ بەڵام ئەگەر باسیکەین ئەبێ بە گشتی باسیکەین لەبەرەوەی بۆی ڕوون بێتە لای بینەران کاتێککەم موزیک میکسەکرێت ئەبێ زۆر بە وریاییەوە ئەبێ زۆر بۆشیاریەوە کار لەسەرەوە کرد دەبەری هەندێکجار لە ڕسەنایەتی دەرسی کە خۆ ئاماژە پێکرد لە چییە لە ژەنینە لە وتنە لە جێبەجێکردنە لە ڕیکۆردا لە تەزجی لاواڵێن هەندێکجار بۆنم نەسیرەکەی ئەو ژەنیارانی کە بەنامێکی کوردی لێ ئێن ئەو هەستە کوردیە نابخشن مامۆستا عەلی مەردان کە پێڵێن جوانترین ئاواز بەلای تۆ کامە بووە لەکوێ بووە چۆن بووە لە بەروی مامۆستا عەلی مەردان ساڵانێک لە بەغا بەرپرسی ڕادیۆ بوو ئەو ژەنیارانەی کە بۆیانەژن هەمووی دەنێتەوەی عەرە بوون وتی جانەبەسیەتی ئاوازی گۆرانی جانەبەسیەتی لە تاران کە تۆمار کرد جوانترین و باشترین بەرهەمم بووە بۆچی لەبەر ژەنیارەکانی کورد بوون ئەیوت تاکە ڕیکۆردە کە بە جۆری دڵی خۆم ژەنراوە ئەمە هۆکارێکی زۆر کەوای لەم هونەرمەندە کردووە کە بە هەموو هەستێکەوە ئەو ئاوازە بڵێت بەڵام هەتاکو لە بەغا بۆسێکی ژەنیارەکان ئەو هەستیان پێنەبەخشیوە ناحەقشیان نییە لەبەرەوەی تێکەڵی ئەم کەشوهوایی ئەم سروشتی کوردستان نەبوون نازان هەستی کوردی چۆنە بۆیە ئەمە مشکلیشی ئەمە خاڵێکی گەورەیە کە کێشەیەکی گەورەیە خاڵی دووەم ئەوەیە کە بۆنونە ئێمە میکس لەبینی سێرەکەی ئاوازێکی تورکی یاخود ئاوازێکی عەرەبی یاخود ئاوازێکی فارسی ئێنین شعری کوردی لەگەڵا ئەگونجێنین ئەمە بابەتێکی باش نییە لەبەری وا ئەکەین گوێچکەی بیسەرانمان ڕابێنین لەسەرەوەی کە ئاوازێکی کە هەیە و بەڵام ئێمە هێناومانە هاوردەمان کردووە لە بناغەیە بە هەزاران بگرە بە دەیان هەزار ئاوازی زۆر جوانمان هەیە بەشە زۆر تایبەتمان نێتوانین کاری لەسەرابین خاڵی سێم کە میکسەکرێت لە بینی دوو گۆرانیە گۆرانی یەکەم سێرەکەی ئاوازێکە گۆرانی دووەم ئاوازێکە ئەمە بۆ ئەبێ بمبەخشنەوانی کە من ڕەنگە کام قسەیەکەم بۆ لاوازی ستۆدیۆ بۆ لاوازی ئەو کەسە ئەگەڕێتەوە کە بەرهەمەکان هەڵەبژێرێت ئەین چ زۆرە بەرهەممان زۆرە باشە چ زۆرە هونەرمەندمان زۆرە ئەتوانێت یەکێک لە ئاوازەکانی هەڵبژێریت بیکی بە گۆرانیکی زۆر باش ئەنجا چ زۆرە موزیسیانمان زۆرە کۆمپۆزەرمان زۆرە ئەتوانێت پەیوەندیان پێوە بکەن ڕەنگ ڕێنج ئەمڕۆ بۆ نمونە کەسێک یەک داوا لە کاکژەنیارەکە ئاوازێکی کوردی هەیە بەڵام بۆی داڕێژێت لەگەڵ کاکژەنیارە دانشێت گفتوگوی تیاکات ئەگەر ڕەنگی کاکژەنیاری بەدڵ نەبێ ئەبێ نەیکات بەڕێی من ئەبێ نەیکات بۆی سەرکەوتوو بێت بەڵام ئەگەر بیکە بە نادڵی ئیکات ئەڵێ من تازە ئیشەکەم بۆ نمونە یاوە بە کاکژەنیار گرنگەوەی بیکات ئەمەیان سەرکەوتوو نابێ کارەکە دەست و پەنجەتان خۆش بێت زۆر زۆر سپاس لەگەڵ مام ئێوە بەردەوام ئەبن ئەوەی کە چەند پارچە مۆسیقایەکی ترمان پێشکەش بکەن لێرە وەک گفتوگۆکردن سپاسدانەکەین بۆ کە لەگەڵ